کەرکوک بەهۆی دانەمەزراندنیان لە یەکە ئیداریەکاندا ماوەی 7 مانگە بە شێوەیەکی بەردەوام لە بەردەم کۆمپانیای نەوتی باکوور گردبوونەوە ئەنجام بدەن بە هۆکاری ئەوەی کە دانامەزرێن لە یەکە ئیداریەکاندا. دیارە لە ماوەی ڕابردووە چەند جارێک داوایان لە ئیدارەی کەرکوک و پارێزگای کەرکوکش، هەروەها پارێزگای کەرکوک بە بەڵێنی ئەوەی پێیاندا کە لە داهاتوویەکی نزیکدا سەرجەم ئەو دەرچوانە دادەمەزرێنەوە، بەڵام تا ئێستا دانەمەزراون و بۆیە وای کردووە خۆپیشاندانەکانیان بەردەوام بێت و کە خەریکی تایە نزیکەی 10 ساڵە تەواوی کردووە بەڵام دانەمەزراون. بۆ زانای زیاتر نوێنەری ئەم خۆپیشاندانەم لەگەڵایە. ئەگەر بیتە پێم بڵێ هۆکاری گردبوونەوەکەتان چییە؟ ماوەی چەند مانگێکە ئێوە گردبوونەوە ئەنجامەدەن، نەتیجەکەی چی بووە؟ تا ئێستا هیچ نەتیجەیەکی نەبووە. گردبوونەکەمانەوە دەورەی 7 مانگە بەردەوامە، بۆ هۆکارەکەشی بۆ تەعین بوونە. بەڵێ، تا ئێستا یەک مەسوولش ناتوە بۆ لامانە، یەک ئەندام پەرلەمان ناتوە بۆ لامانە کە بێ بۆ لە داواکاریەکانتان چییە؟ هیچ کەسیان نەهاتوونە کە بلێن ئەو شتەتان بۆکەین. لە محافظەوە کتابێکیان بۆمان کردو بۆ شەریکەی نەوت، بەس ئیمزایەکی مدیری شەریکەی نەوتی ماوە، تا ئێستا ئەو ئیمزای نا کە سەبەبەکەی چییە، هۆکارەکەی دیار نییە. تا ئێستا کەسش نهاتووە ئەم دەنگدانی بێتەوە، بەس کاتی دەنگدان بلێ ئەندام پەرلەمانەکان دێتە ناو خەڵکەوە من واتان بۆکەم واتان بۆکەم، دوای دەرەچی هیچ شتێکمان بۆ ناکەن. باشە نەچونەتە لای ئەندام پەرلەمانەکان داوایان لێ بکەن کەوا هەوڵێکتان بۆ بکەن؟ باشە خۆیان زانیاریان نییە کە ئێمە گردەوابین خۆیان بێن بۆ لامانە؟ خۆیان زانیاریان نییە کە ئێمە گردەوابین بێن بۆ ناومان؟ بۆ ئیلا ئێمە بچین. چوینە بۆ لای یەک دوانێکیش چوینە هەر گفتێکمان پێ دەنگتەوە، چوونە بۆ لای ئەرشە ساڵحیە، چوونە بۆ لای حزبی دوسێ حزب چوونە کە هیچیان بۆمان نەکردو. باشە دەڵێن دەرچوو هەیە بە بڕێک پارە تەعین دەکرێت. بەڵێ فعلەن وایە، هەمووی ئەوەی خزمی هەبێ یا ئەوەی پارە بدا دەوری دەفتەرە و 80 وەرەقە دوو دەفتەرەدا لەبەر تەعین بوونێک کوڕی فەقیر شەمێنێتەوە. باشە بەڕێوەبەری کۆمپانیای نەوتی باکوور بۆ ئیمزا لەسەر ناکە داما؟ تا ئێستا هیچ هۆکارێکی دیار نییە. محافظە کتابی بۆمان کردووە بە ڕەسمی ناردێتی بۆ ئێرە، خۆشمان نوێنەرەکانمان هاتووە بردیانە بۆیان، تا ئێستا هیچیان نەکردووە. باشە ماوەی 7 مانگەیەوە بەردەوام خۆپیشاندان گردبوونەوە ئەنجامەدەن، بەتەمان تاکی بەردەوام؟ بەردەوام بن بزان حتا ڕێی خۆمان دەرەکەوێت تەعین نەبین. تیامانە هەیە 10 ساڵ تەواوی کردووە، معقول مادام بۆی هێلیک بخوێنێ با خۆی تەکوین بکە، با واز لە خوێندنەکەی بێنە کە خوێندنی تەواو کرد بۆ نەهێلی تەکوین بێ. باشە بۆ دەوری مەسای کە توش تەعینە بێ پلین کە تەواوێکە تو بۆ مەسای بەشی ئێوارانەکەیتەوە بە پارە، حکوومەت خۆی بەشی ئێوارانەکاتەوە بە پارە، ئەم هەموو خریجە زیادە بێ لەسەری. هۆکاریان کەم تەرخەمی بۆ کێ گەڕێن؟ بۆ حکوومەت، هەمووی بۆ حکوومەتە، بۆ هەمووی کەسی هیچ ناکە، هەمووی خزم و خزمۆکەیە. تۆ خزمێکت هەیە تەعینەکەی، منی فەقیر شەرەمێنمەوە. زۆر سپاس ئەگەر یارمەتی هەبێ. وەک لە دیمەنەکاندا دیارە گردن و ناڕزاتەکان بەردەوامی هەیە، وەک ئەو نوێنەری خۆپیشاندەرەکانیش ئاماژەی پێکرد کە لەلایەن ئیدارەی کەرکووکەوە بەڵێنی ئەویان پێدرا و نووسراویشیان بۆ کۆمپانیای نەوتی باکوور کردووە، بەڵام تا ئێستا کۆمپانیای نەوتی باکوور وەڵامی نووسراوەکەی نەداوەتەوە. دیارە لە ماوەی کە دوام ئاماژە بکەم لە ماوەی ساڵێکدا یعنی ڕۆژانە خۆپیشاندان لە کەرکووک لە سەرجەم کۆلێژەکان کە دەرچوون و تا ئێستا دانەمەزراون لە کەرکووک خۆپیشاندان و ناڕەزایی بەردەوامی هەیە. بەڵێ بەهار. بەڵێ دیار، بەڵام دەمەوێت بزانم ئەمان تەنها خوێندکارانی کوردن یاخود عەرەبیشی تێدایە؟ بەڵێ نا، ئەم خوێندکارانە لە سەرجەم پێکهاتەکانی کەرکوکن، واتە کوردیان تێدایە، عەرەبیان تێدایە، تورکمانیشیان تێدایە. لە ماوەی ساڵێک وەک ئاماژەشم پێکرد کە گردبوونەوە ناڕەزایی لە نێو دەرچوانی سەرجەم کۆلێژە جیاوازەکانی کەرکوک بەردەوامی هەیە. یعنی تا ئێستا وەک لەو بەپێی ئەوەی زانیاری کە من هەمە زیاتر لە 15,000 دەرچووی سەرجەم کۆلێژە جیاوازەکانی کەرکوک دانەمەزراون، ماوەی ساڵەکە بەردەوام خۆپیشاندان ئەنجام بدەن. و لە ئێستاشدا ئیدارەی کەرکوک یعنی لە ماوەی ڕابردوودا بەڵێنێکی بە سەرجەم ئەو دەرچوانەدا کە گردبوونە ئەنجامەدا لە بەردەم ئیداری پارێزگا کەرکوک و لە بەردەم کۆمپانیای نەوتی باکوور، پێیانی ڕاگەیاند کە لە ماوەیەکی نزیکدا دەچێتە بەغدا و سەرجەم کێشەکانیان لەلایەن وەزارەتی پەروەردە و یاخود ئەو وەزارەتی کە بەندارە بە ئەو دەرچوانەوە کەواتیدا دامەزرێن هەوڵیان بۆ دەدات. بەڵام ئەوە زیاتر لە ساڵێک تێپەڕ دەبێت ئیدارەی کەرکوک تا ئێستا وەڵامێکی دروستی نەبووە و یەک کەسی لەم دەرچوانە دانەمەزراوە. بەڵێ دیار، سپاس.